بێگومان ئەزانن کەشوهەوا زۆر زۆر گەرمی کردووە، بە بەردەوامیش دەوترێت ئەم بەردەوام گەرم بوونەی کەشوهەوا وا دیارە درێژەی هەیە و هەروەها خەریکە بەرەو گەرم بوون ئەچێت. جا لەم نێوەندەدا زۆر ئەزانن گرینگە کە ئێمە ئاگامان لە سەلامەت و تەندروستی خۆمان بێت. هەندێک لە کەسەکان لەبەر ئیش و کار بێت، لەبەر وەرزش کردن بێت، هەندێک لە منداڵان ئەبینین لە کاتژمێرەکانی ڕۆژا ئەچنە دەرەوە لە هەوای کراوەدا یاری ئەکەن. ئەمانە لەوانەیە لەبەر ئەم کەش و هەوا گەرمە تووشی کۆمەڵە گۆڕانکاری تەندروستی بن، جا ئەو گۆڕانکاریانە کامانەن و هەروەها چۆن خۆمان بتوانین لەم کەش و هەوا گەرمەدا لە گۆڕانکاریە نەرێنیەکانی تەندروستی لابدەین، ئەمە بابەتێکە بەجێ ئەهێڵین بۆ میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە بەڕێز دکتور چراخان محەمەد حاجی کە بەڕێزیان پسپۆڕی هەناوی و شەکرە و کوێرە گلاندەکانن بۆی کە لەسەر ئەم بابەتە زانیاری زیاترمان پێ ببەخشن. دکتۆر چراخان سڵاوت لێ بێ زۆر بەخێر بێی. بەخێر بێی دکتۆرە. زۆر سوپاس بژی. دکتۆر لەبەر کەش و هەوا گەرم بوون و ئەم پلانەی سەرۆی کەش و هەوا کام یەک لە گۆڕانکاریەکان لەوانەیە لە کەسەکانا زیاتر ڕوو بدات وەک لە کام یەک لە کەسەکان زیاتر؟ خۆی بە شێوەیەکی گشتی بە تایبەت بۆ ئەمساڵ گۆڕانی کەش و هەوا بە شێوەیەکی زۆر خێرا بوو و ئەمەش کاریگەریی زۆری هەبوو گەر ببینی ئێستا لە ناو نەخۆشخانەکانا ڕێژەیەکی زۆر نەخۆشمان هەیە بە شێوازی سکچوون و ڕشانەوە و لە هەموو تەمەنەکانیشا هەیە بەس بە شێوەیەکی گشتی ئەوەی کە پۆلێن ئەکرێ هەردوو جەمسەری تەمەن واتە لە تەمەنی منداڵە خوار دوانزە ساڵ و لە تەمەنی گەورەدا لە سەروو 65 ساڵ ئەگەری تووشبوون بەم بەرکەوتن بە گەرمیان زۆرترە و ئەمەش خۆی لە چەند نەخۆشییەکا بینێتەوە بەڕاستی پۆلێنێکی تر ئەوەیە ئەو کەسانەی کە زیاتر ئیش و کاریان لەبەر خۆرە یاخود وەرزشوانن بە شێوەیەکی گشتی لەبەر خۆرن ڕۆژە بێتوانێ لەبەر خۆر ئیشەکەن یاخود وەرزشەکەن ئەمانە ئەگەری تووشبوون بەو حاڵەتەیان زۆرترە و بیریشمان نەچێ یەکێکە لە هۆکارەکانی مردن لە سەرتاسەری جیهانا واتە شتێکە ئەبێ بە هەند وەربگیرێ بەڕاستی. ئێستا زۆر لە باش. وڵاتی کەنەدا ئەمە زۆر ئەبینرێت بەداخەوە وتراوە تاکو ئێستا چەند سەد نەفەر لەو وڵاتە لەبەر کەش و هەوای گەرم گیانیان لەدەست داوە. بەڵێ بە پێی ئاخر داتا لە دووی حەوتی 2021 بڵاوکرا بەس لە وڵاتی کەنەدا 500 کەس مردوون بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمیەوە ئەویش کە ئەمەش گۆڕانکاری ڕێژەیەکی ئەو زۆرە. ئاووهەوا و هەڵکەوتنی جوگرافیای ئەو ناوچەیەش لەوانەیە ڕێژەیەکی زۆری ئاویان هەبێ یاخۆ ڕووبار و دەریاچەیان هەبێ کە بوونی بوخار و هەڵم دروستەکە ئەوان بەڵێ بەرگەی بە ئەو تەئکید. گەرمایانە بەس ئێمە خۆمان ئەتوانین بەرگەی ئەو گەرمایە بگرین. دکتۆرە با باسێکی ئەوە بکەین ئەو گرفتانەی کە لە ئێستایا هاوڵاتیان تووشیان ئەبێ و بەڕێزتان ئەزانن کە لە نەخۆشخانەکانا زۆر کات هاوڵاتیەکی زۆر بەهۆی سک ئێشەوە یاخو بەهۆی سکچوونەوە یاخو بەهۆی ڕشانەوەوە زۆر کات ئەمە لەوانەیە کاریگەری خواردن بەشێک بێت وە کاریگەری گەرما و گۆڕانکاری کەش و هەواش بەرزی بەڵێ بەشێک. خۆی گۆڕانکاری کەش و هەوا کارەکاتە سەر جەستەمان بە شێوەیەکی گشتی کاری زیندەپاڵی خێراتر ئەبێت بۆیە کاریگەریەکی وردە وردە زۆر دروست دەکا و ئەگەر دیقەت بەی هەموو ساڵێک لەگەڵ پێنان بۆ وەرزی گەرما کۆمەڵێک لەو نەخۆشیانە سەرهەڵێن کۆمەڵێ نەخۆشی ڤایرۆسیمان یاخود بەکتریایمان هەیە بەتایبەت هی کۆئەندامی هەرس و بە شێوەی سکچوون و ڕشانەوە دەرەکەوێت هەنێ هۆکاری ترمان هەیە بۆ نمونە ئەوانی کە دەرمانی نەخۆشیە درێژخایەنەکان بەکارێنن کاریگەریەکەیان زۆرتر تیا دەرەکەوێت. شێوازی نەخۆشیەکان بە شێوەیەکی گشتی پۆلێن کراوە بۆ شەش جۆر کە لە نەخۆشیەکی ئاسانی سووربوونەوەی پێستەوە دەست پێکات بۆ نەخۆشی کە بە ئینگلیزی پێوترێ heat stroke کە لەوانەیە مردنی لێ بکەوێتەوانێ پۆلێن کراوە بۆ شەش بەش و بە قۆناغ دەست پێکات ئەمیش بە پێی مەودای بەرکەوتنی تیشکی خۆرەکە و و ماوەی مانەوە لەبەر تیشکی خۆرەکە و و کاریگەرییەکەی لەسەر جەستە دەرەکەوێت. لەوانەیە تەنها سووربوونەوەیەکی پێست و خورانێک بێت، لەوانەشە ببێتە هۆی کرژبوونی ماسولکەکان و ئازارێکی زۆر لەناو سک و لەناو جەستەدا دروست بکا. وردە وردە ئەگەر تۆ فریای نەکەویت و کەسەکە حەوانەوەیەکی باشی نەبێت لە ماڵەوە و لە جەوێکی فێنکا نەبێ و شلەمەنی زۆر نەخوا، ئیتر پەلکێشە بێت بۆ دوو بەشەکەی تر کە لەوانەیە پێویست کا داخڵ بکرێت لە نەخۆشخانەکان و چاودێری پزیشکی بوێت کە ئەمە هەنێ جار لەوانەیە لێکەوتەی خراپی هەبێت. باشە خۆی ئەوترێت بۆ نمونە کەسانی بەساڵاچوو منداڵەکان هەتاکو بۆتان ئەکرێت لەبەر گەرمایە با نەمێننەوە بەڵام بەدەر لەمان کەسانی تر توشبوانی نەخۆشیەکانی تر ئایا وا هەیە لەم بارودۆخەدا زیاتر مەترسیان لەسەر دروست بێ؟ بەڵێ پێش هەموو شتێ بیرمان نەچێت سەروو تەمەن 65 ساڵ هەنێ گۆڕانکاری فیسیۆلۆجی لە لەشا ڕووئەیا. پێست زیاتر بەرەو وشکبوون ئەچێ و عارەقە ڕژێنەکان بە شێوەیەکی پێویست عارەق دەرنادەن کە ئەمە خۆی یەکێکە لە کارە فیسیۆلۆجیەکانی لەش بۆ فێنککردنەوەی لەش. بۆیە ئەگەری تووشبوون بەم حاڵەتەیان زۆر زیاترە. لە هەمان کاتا کەسە بەتەمەنەکان بەتایبەت لە وڵاتی ئێمەیان شەکرە و زەخت نەخۆشیەکی زۆر بەربڵاوە و کۆمەڵێکی زۆر دەرمان و عیلاجی بۆ بەکارێت. یەکێ لەو دەرمانانە ئەو پێڵێن diuretic واتە ئەو دەرمانەی کە ڕێژەی میزکردن زیاد ئەکات بۆ دابەزینی بەرزە پەستانی خوێن ئەگەری توشبوون بەو حاڵەتە زۆر زیاتر ئەکات چونکە خۆی کەسەکە بە شێوەیەکی. کاریگەری کە دەرمانەکە شلەکانی لەشی کەمەکاتەوانێ ڕۆژانە زیاتر میزەکا لە کەسێکی ئاسایی بۆیە توشبوونی بەو حاڵەتە زیاترە یاخود ئەو دەرمانانەی کە بۆ لێکەوتەکانی دڵ بەکاری وەکو ڕێکخستنی لێدانی دڵ کۆمەڵێک دەرمان بۆی بەکاردێ ئەمیش هەر کاریگەری زۆرە بۆیە بەڵێ بەرزبوونەوەی تەمەن کاریگەریی زۆر هەیە بۆ دەرکەوتنی نیشانەکانی بەرکەوتن بە خۆر و لەوانەیە نیشانەکان توردتر بێ وەک لە کەسێکی ئاسایی یاخود کەسێکی گەنج. دکتۆرە زۆر کات با باسێکی ئەوە بکەین ئەگەر من کەسێکی ئاساییم ڕۆژانە لەوانەیە کارەکەم خۆمان ئەڵێن هەندێ جار وزەی خۆر پێویستە بۆ جەستەمان چونکە ڤیتامین دی لێ وەرەگرین و بەڵام ئیتر ئەو کاتانەی کە دانراوە و پزیشکە بەڕێزەکان خۆتان ئاماژەی پێکەن بەڵام ئەو کاتانەی کە گرنگ نییە بە تایبەتی لەم وەرزەی ئێستایە کە پلەکان زۆر بەرەو سەرەوە ئەڕوا ئەو تیشکە زۆرە لەسەر گیانی من کۆبێتەوە بەڵام لەوانەیە ئەوەی کە تۆ باست کرد کۆمەڵێ نیشانە لەسەر جەستەی من ڕووبات یاخود زۆر کات هەستی پێ نەکەم یان خۆم گوێی نەیەمێ ئەگەر ئێمە کامترین نیشانەیان زۆر زۆر دیار بوو کە ئێمە پشتگوێی نەخەین و سەردانی نەخۆشخانە بکەین بۆ نموونە گەر من پێستم تووشی خوران و سووربوونەوە بوو یاخود تووشی سکێشەیە بووم هەرچێکم خوارد هێڵنجی پێ بم چونکە زۆر کەس هەیە لە گەرمایە وای لێیەت یاخۆ هەستم کرد بەردەوام زۆر کەسمان هەیە کە ئەڵێ تووشی سکچوونێک ئەبم بەڵام کە ئیتر ئەژۆم هیچ نییە یانی بوونی غازاتێکی زۆر لە ناو سکا کۆبێتەوە ئایا ئەمانە پێویستە ئیتر سەردان کەی یاخۆ ئەڵێن گۆڕانی کەشوهەوای خۆمان باشە بێ؟ خۆی بەپێی نیشانەکان ئەگۆڕێت و بەپێی حاڵەتەکان ئەگۆڕێت ئەگەر کەسەکە بەتەمەن بێت یاخود زۆر مناڵ بێ و بۆ ماوەیەکی زۆر لە دەرەوە لەبەر خۆر یاری کردبێ بۆ نموونە بەڵێ وا باشترە زووتر سەردانی پزیشک بکا بەس ئەگەر کەسەکە نیشانەکانی بەو شێوەیە نەبێ و هیچ کام لەم حاڵەتانەی نەبێت و نەخۆشی درێژخایەنی نەبێت ئەتوانێت خۆی لە ماڵەوە چارەسەر بکات ئەویش بەپێی نیشانەکان کەوتووە ئەگەر تەنها ئازارێکی کەمی ناو سک بێت سکچوون و ڕشانەوەیەک نەبێت بە شێوەیەک کە زۆر بێت و تووشی وشکبوونەوەی کە لە ماڵەوە پشوویەکی باشەیە شلەمەنیەکی زۆر ئەخواتەوە بیرمان نەچێ ئاو سەروو هەموو شلەمەنیەکانە ئینجا شتەکانی تر بەدوایە خواردنی میوە بە شێوەیەکی باش چونکە هەنێک میوەمان هەیە بە تایبەت وەکو خەیار و کاهوو ڕێژەیەکی زۆر ئاوی تیایە و ئێمە لە سا هەشتای ئاوی لەشمان لە ڕێگەی ئاو خواردنەوە و شلەمەنیەکانەوە بەڵام لە سا بیستی لە ڕێی خۆراکەوە واتە خۆراکیش بەشی خۆی گرنگە و خواردنی هەنێک خۆراکی سووک و ئەو خۆراکانی کە زیاتر سەوزە و زەڵاتەیان لەگەڵا ئەخورێت لەم وەرزەیا گونجاوترە بەڵام ئەگەر نیشانەکان زیاتر بوون و ئەو کەسە بۆ نمونە سەرگێژخواردنی هەبوو ئازارێکی زۆری ماسولکەکانی هەبوو یاخود ڕێژەی میزکردنی کەم بوو بۆ کەم یەکێکە لە دەلالەتەکان کە لەشی بەرەو وشکبوونەوەیەکی مەترسیدار ئەڕوا وا باشترە بە زووترین کات سەردانی نەخۆشخانە بکات و لەژێر چاودێری پزیشکا بێت. زۆر باشە جا دکتور ئێستا هەندێک لە کەسەکان لەوانەیە نیشانەکان تیاینا زۆر بێت لە شوێنێکیشا بێت نەتوانن سەردانی پزیشک بکەن لەم کاتەدا باشترین کار کە ئەنجامی بن یان بۆیان ئەنجام بدرێت چییە؟ پێش هەموو شتێ حەوانەوە لە ماڵەوە لە جەوێکی فێنکە، لەبەرکردنی جلێک کە ڕەنگی کاڵ بێت و جلەکە تەسک نەبێت و بە جەستەیان وسابێت و خواردنەوەی شلەمەنیەکی زۆر و نەخواردنی خواردنە چەورەکان، سوورەوەکراوەکان، لەبەرئەوەی خۆی لە خۆیدا ئازاری هەیە. و هەرسکردنی باش نییە تایەتەوە سەر خۆی لەگەڵ خواردنی سەوزە و میوە ئەگەر زانی هەر باش نابێت وا باشترە هەرچۆنێک بێ خۆی بگەێنێتە نەخۆشخانەیەک و بە زووترین کات کۆمەڵێک شلەمەنی لە ڕێی موغەزی و کانۆلاوە وەرگێ چونکە بیرمان نەچێ هەدەفی ئێمە پاراستنی گورچیلەکانە لە سست بوون و لە وشک بوونەوە چونکە کە لەش کە وشک ئەبێتەوە یەکەم کاریگەری لە گورچیلەکانا دروست دەکات و هەنێ جار لەوانەیە حاڵەتێک دروست بکات کە چارەسەری زەحمەت بێت تا حەدێک بۆیە بە زووترین کات تا فریای بکەوی هێشتا کەمە بەڕای من. زۆر باشە جا ئێستا دکتور هەندێک لە کەسەکانیش هەن ئێستا بەهۆی ئەوەیە بێت ئیش و کاریان هەیە ناچارن بە هەر هۆکارێک بێت لەبەر هەتاوە بمێننەوە جەنابتان وەک پزیشکێک ڕێنماییتان بۆ ئەم کەسانە چیە بۆیە کە هەر نەبێ نەبێ مەترسی لەسەریان کەمتر بێتەوە؟ خۆی ئەگەر حاڵەتەکە ئەوە نەبێت کە مەجبور بی لەبەر هەتاو بیت ئەو کاتانەی کە ئیتر خۆر ستوونە تیشکی خۆر ستوونە لە دە بۆ دە و نیوی بەیانیەوە تا کاژمێر چواری عەسر وا باشتر نەچیتە دەرەوە و هیچ بەرکەوتەیەکی خۆرت نەبێت چونکە زەرەری زۆرترە وەک لە سوودەکەی بەتایبەت لە وەرزی هاوینا بۆ وڵاتی ئێمە ئەگەر نەکرات و شێوازی ئیشەکە بەوە بوو کە لەبەر هەتاو بێت زۆر ئاساییە بە بەکارهێنانی کڵاو، بەکارهێنانی چاویلکەی ڕەش بۆ پاراستنی چاوەکان، چونکە بیرمان نەچێت هەموو ئەندامەکانی جەستە ئەگەر هەیە زەرەری بەرکەوێت لە تیشکی خۆرەوە، لە چاوەوە ئەڵێی، لە پێستەوە ئەڵێی، لە ئەندامەکانی ناوەوە ئەڵێی و لە هەمان کاتا بەکارهێنانی چەتر، هەرچەنە لای ئێمە نەبووە بە کلتور، بەس ئەمە شتێکی ئاساییە و بۆ بەرگریکردنە لە خۆت و کارکردن لە شوێنی سێبەرە باشترە وەک لۆیی ڕاستەوخۆ لەبەر هەتاوە بێ، لەبەرکردنی جلی کاڵ بۆی کەمتر گەرمی هەڵمژێ و جلەکە بە جەستەیا نەنووسێ و خواردنەوەی شلەمەنی زۆر. و هەر کاتێکیش هەستی بە نیشانەکان کرد بە تایبەت لەو کەسانەی کە لەبەر خۆران ڕاستەوخۆ ئەگەری کرژبوونی ماسولکەکان و ئازاری ماسولکەکانیان هەیە زۆر لەپڕ دەست پێ بکا هەر کاتێ و نیشانەیان هەبوو پێویستە کە ئیشەکە بەجێ بێڵن و بێن ئیسراحەت بکەن و شلەمەنی زۆر ئەگەر هەر باش نەبوون سەردانی نەخۆشخانە بکەن. زۆر باشە یەکێ لەو بابەتانەی کە خۆشە ئاماژەو پێ خواردنەوەی ئاوە یانی زۆر کات ئێمە پزیشکە بەڕێزەکانی وەک هیواڵێ زۆر ڕێژەکی زۆر ڕۆژ ئاو بخۆرەوە بە تایبەتی لەم وەرزە گەرمایەشا کە بۆی جەستەمان بەرەو وشک بوونەوە نەڕوا بەڵام کۆمەڵێک پرسیار لای هاوڵاتیان دروست ئەبێ زۆر جار ئەڵێ من بەردەوام ئاویش ئەخۆمەوە بەڵام بەردەوام لێوم وشکە بەردەوام ئاو خۆمەوە بەڵام بەردەوام هەست دەکەم لەشم وشکە یانی هەست بە وشک بوونەوە ئەکەم ئەمانە دواجار ئەبێ بە چ گرفتێ لەو کەسەیا دکتۆر؟ خۆی بیرمان نەچێ ئاو وەکو مادە بێ ڕەنگ و بێ بۆن و بێ تامە بەڵام زۆرترین کاریگەری لەسەر جەستەمان هەیە چونکە خانەکانی ئێمە زۆربەی بەشێکی زۆری لە ئاو پێکهاتووە و ئاو ئەتهێڵێتەوە بە گەنجی و پێستت سافترە و کەمبوونەوەی چرچە لە پێستا بێجگە لەوەش کە کاریگەریەکی زۆر باشی هەیە بۆ هەموو ئەندامەکانی جەستە تۆ بە ئاو ئەژیت یانی ئەمە شتێکی وازحە و خواردنەوەی ئاو ئەبێ زۆر زیاتری کەی لە وەرزی هاوینە ئەوەی کە ئەوترێت لە پیاوانە لە وەرزی هاوینە سێ بۆ چوار لیتر ئاو ئەبێ بخۆنەوە لە ڕۆژێکا و ئافرەتیش نزیکەی سێ لیتر لە ڕۆژێکا و ئەمە ڕێژەیەکی زۆرە ئەگەر بیری لێ بکەیتەوە بەڵام پێویستە بۆ جەستەت بۆی وشک نەبێتەوانێ بۆی تۆ بەرگری بکەی بەرامبەر ئەو حاڵەتانەی کە دروست دەبێت لە هاوینە بۆیە خواردنەوەی ئاو شتێکی حەتمیە زۆر زەڕورە تۆ بە ئاو ئەژیت و ئەو دەم وشک بوونەوەیش هۆکاری تری هەیە هەمانە بۆ نمونە کێشەی جیوب و هەناسەدانی هەیە زیاتر بە دەم هەناسە یەکێکە لە هۆکارەکان بۆ وشک بوونەوەی دەم ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە بەڵێ بەردەوام دەمیان وشکە هەنێک نەخۆشی ڕۆماتیزممان هەیە کە لیکە ڕژێنەکان بە شێوەیەکی پێویست کار ناکەن لیکیان نامێنێ بۆیە هەست بە دەم وشکی ئەکەن یاخود ئەوانەی کە جەستەیان وشکە بە پێی پێویست ئاو ناخۆن یەکێ لە هەستەکان کە بۆ دروست دەبێ کە پێت ئەڵێت تکایە ئاو بخۆرەوە تۆ جەستەت پێویستی بە ئاوە هەستی تینوێتیە. ڕاستە. وایە جا دکتۆر ئێستا هەر بە شێوەیەکی گشتی بۆ هەموو هاووڵاتیان نەک کەسانە کە لەوانەیە لەبەر هەتاو مانەوەی زۆر مەترسیان لەسەر بێت بە شێوەیەکی گشتی لەبەر ئەم کەش و هەوایە ئەگەر بێینە سەر خواردنەکان کام یەک لە خواردنەکان لانەیە بۆ ئەم وەرزە گونجاوتر بێت و کام یەک لە خواردنەکان باشتر وایە هاووڵاتیان یان کەمتر بەکاری بهێنن یان دەستبەرداری بن بۆ ئەم وەرزە گەرمە؟ بەڵێ بۆ ئەم وەرزە گەرمە ئەگەر کەسەکە حاڵەتانەی نەبێت یانی کەسێکی ئاسایی بێت و بەس ئەوەیە جەوەکە گەرمە وا باشترە لە خواردنی fast food دوورکەوینەوە و بە تایبەت مقەبلات یانی زۆر حەساسە لە ماوەی یەک دوو ساعتەکە دروست کرابێ بخورێ بەڵام تۆ چیتە ڕێستۆرانتێ لەوانەیە چەند ساعتێک ئەو مقەبلاتە دروست کرابێ و داندرابێ بۆیە ئەگەری تووشبوون بە ژەهراوی بوونی خواردن و ئەم سکچوون ڕشانەی کە هەیە لە مقەبیلاتا زۆرترە وەک لە خواردنەکانی لە ترا. ناو ماڵەکانیشا زۆر جار تەنانەت ئەمە لە ناو ئەمێنین ماڵەکانیش. خواردنەکە ئەگەر ئەمێنێتەوە یان بە سەری بەڵێ. کراوە دایئەنێن بەڵێ. یاخود بۆ نمونە زۆر لەسەر پێویستە بەڵێ تەباخەکەی پێویستە ئەمێنێتەوە. خواردنەکە تازە بە تازە بکرێت و هەر لەو ژەمەیا بخورێت و گەرم نەکرێتەوە بە تایبەت برنج زۆر خەتەرە گەرم کردنەوەی زۆر ئەگەری ژەهراوی بوون زیاترەکا بۆیە وا باشترە هەر خواردنێک بە بڕێکی کەم دروست کرێ و بۆ ئەو ژەمە بەکار بهێنرێت و لەگەڵیا خواردنی میوەکان زۆر گرنگە. و هەنێک میوە هەیە کە ڕێژەی ئاوی زۆرە وەکو خەیار وەکو کاهوو وەکو شلک و زۆربەی میوەکانی تر وەکو شووتی 96% ی ئاوە بۆیە باشترە بەردەوام ئەمانە بخورێ خواردنی سەوز و زەڵاتە زەرورە بەس بە تازەیی هەم بکرێ و هەم بخورێ و خواردنە قورسەکانیش بە تایبەت ئەوانەی شتی سورۆ کراون و هەنێ خواردنمان هەیە کە ئێمە زیاتر بۆ وەرزی زستان بەکارێ وەکو سەر و پێ و کفتە و وا باشترە ئەم وەرزە زۆر بە کەمی بخورێ یاخود ئەگەر بکرێ هەر نەخورێت چونکە تۆ خۆت بەردەوام ڕۆژانە لەبەر گەرمایی تر لەناو سەیارەیا بی لە دەواما بی لە شوێنی کارتا بی هەندێک جار لە ماڵیشەوە بۆی کارەبا بڕانەوە بۆیە باشتر تا ئەتوانی خواردنی سووک بۆ گەدە بخورێت باشترە. زۆر باشە لەگەڵ هەموو ئەم بابەتانە کە تەندروستن بۆ جەستەی ئێمە ڕۆژانە ئەنجامی بەین تا چەند گرنگە دکتۆرە ڕۆژانە جوڵەمان هەبێت بۆ نمونە ئێمە چەند پێویستمان بەوەیە ڕێژەیەکی ئاو بخۆین بەڵام پێویستی ئەندامەکانی ناوشمان پێویستی بەوەیە کە ئێمە جوڵەی جەستەمان هەبێت بۆی کە ئەوانیش زیاتر چالاک بن. مەبەستی سەرەکیم ئەوەیە کە ڕۆژانە بتوانین ئێمە کاژمێرێک وەرزش بکەین یاخو بە پێ ڕۆشتنمان هەبێت. ئەمانە تا چەند کاریگەری هەیە کە ئێمە بتوانین جەستەیەک و هەناوێکی تەندروستمان هەبێت؟ خۆ بە دڵنیایەوە جوڵە زۆر گرنگە. چۆن ئاو خواردنەوە گرنگە جوڵەش بەشێکی گرنگە بۆ زیندوو مانەوەی خانەکانی لەش و بۆ لەشمان. بەس کاتەکەی ئەبێ دیاریکراو بێت. تۆ پێویست ناکا ئێمە لە کاتی ترا تۆڵەی بەیانیان زوو ئەچم بۆ وەرزش کردن بەس لەم وەرزە گەرمەی هاوینە ئەتوانی شەوان بچی بۆ وەرزش کردن ئەتوانی بەیانیان زۆر زوو. لە کاتی گزنگا بچی بۆ وەرزش ئەمە کردن. لە کەشێکی دەرەوەیە، لە ژینگەی دەرەوەیە. لە ژینگەی دەرەوە، لە بەڵام ژینگەی ماڵەوەشا باشە. بەڵێ جوڵە زۆر پێویستە. ڕاستە. بەڵام جوڵەیەک نەبێت کە ببێتە هۆی عارەقکردنەوەیەکی زۆر و جەوی ماڵەکەت گەرم بێت، چونکە ئەمە خۆی بۆ خۆی کاریگەریت بۆ دروست دەکا، ئەبێ بە دڵ تێکەڵهاتن، سەرگێژ خواردن و نیشانەکانت بۆ دروست دەبێ. و بیرمان نەچێ ڕۆژانە زۆر گرنگە کە ئەو کەسە حەمام بکات یانی بۆ نمونە تۆی تۆ لە دەوام گەرمایەکی زۆرت بەرکەوتوە لە ناو سەیارەیا بووی بۆ نمونە لە ناو تەکسیەکا بووی وا باشترە کە هاتی تەوانێ دوشێک بکەی یاخود حەمامێک بکەی هەم جەستەت فێنکە بێتەوانێ هەم لێکەوتەکانی ئەو گەرمایەت لەسەر کاریگەریەکەی کەمترە بێت و هەم جەستەشت تۆزێ هەست بە حەوانەوە و ئیسراحەت ئەکا بۆیە کۆمەڵێک ڕێنمایی هەیە کە زۆر گرنگە لە هاوینە هەموو کەسێک بیکا بەبێ جیاوازی لە مناڵەوە هەتا بە تەمەنەکان. زۆر بەڵام یەک زۆر خاڵی زۆر سپاس. گرنگیش هەیە دکتۆرە با ئەومان بیر نەچێ مادەم باسی جوڵەو کرد ئێستا لەوانەیە هەندێ لەو خانمانە بینەری ئێمە بن ئەوانەی کە لە ماڵەوە بە تایبەتی کارەکەن ڕۆژانە هەڵەسن بە پاکردنەوەی ماڵ و بە گسکگان و بە ئیتر بە هەموو ئیش و کارەکانەوە یانی کاتێک ئاگای لە خۆی نیە ڕێژەیەکی زۆر ئارەقی کردۆتەوە بەڵام دواجار کە سەیرەکا پشووەیە تووشی بێهێزییە بێ، تووشی وا بێ ئەڵێ ناوسکم ئەیەشێ، ناوسکم تێکەڵیەت، ئایا ئەمانە تا چەند گرنگە بۆ نموونە لە ژێر ڕێنمایەکانا بن؟ ڕکارەکەیت بەڵام کارەکە واو لێ نەکا کە تووشی ئەو گرفتە بی. ئەو حاڵەتانە خۆیان ئەتوانن بۆ نمونە تۆ دوای ئیشکردنێکی زۆر لە ماڵەوە جێی ماڵەکە گەرم بووە جوڵەیەکی زۆرت هەبووە ئیشێکی زۆرت کردووە وا باشترە دوایەوە یەکسەر حەمامێ بکەی ئیسراحەتێ بکەی جلێکی فێنک لەبەرکە خواردنەوەی شلەمەنی زۆر و پشوو ئەگەر زانی نیشانەکان باش بوو تەواو ئەگەر زانی نیشانەکان وردە وردە زیاکا بێتاقەتیەکەت زیاکا بەڵێ وا باشترە سەردانی نەخۆشخانەکان بکرێت. سپاس بۆ ئامادەبوونت دکتۆر چراخان سپاس بۆ زانیاریەکانت.